دڵە ناسکە؟ من هار زۆر. بەڕاست دڵە ناسکە یان دڵە پاکە کامیانی؟ پڕ. دڵە ناسکە یان دڵ پاکی تۆ؟ من دڵ پاکم. جا بەس دڵ پاکێکی جیاوازی دڵ ناسکی. دڵ ناسکی ئێستا چییە؟ دڵ ناسکی ئەوەیە کە ئێستا تۆ بۆ پرسیارێ من قەڵس بووی دڵە ناسکە بە شتی بچووک بچووک یان ها قسەیەکی بچووک کارت تێ بکا هیچ بڵێن کورە دەوانە دڵ ناسک مەبە یەکسەر لچ بکەی ها لە چۆن لە چۆن من لەواتە پێشی کاوسەرگیریم لەگەڵ تۆیا کرد بە زۆر دڵم ناسک بوو، بەڵام ئیتر لە دوای ئەوەی کاوسەرگیریم لەگەڵ تۆیا کرد ئەوەنە چوزانم شتم بەسەر ها بۆیە دڵم ناسک نەما. خۆشبەختم کە توانیومە تۆ وا لێ بکەم تۆزێک دڵت بەلای دڵ دڵ ڕەقیا بەریت. هەر بە جدی ئاری نازانم پەیوەندی بە چیەوە هەیە، من خۆم هەستەکەم وام گاڵتاکەم پەیوەندی بەوە نیە کە لەگەڵ تۆیا بووم، بەڵام لە دوای ئەوەی کە باوکم کۆچی دوایی کرد پێشتر زۆر دڵم ناسک بوو بە هەموو شتێک ئا چوزانم بێ تاقەتە بووم خەفەتم دەمخوارد، بەڵام ئیتر ئەها کە کەسێکی ئازیزت لە دەستەی تۆزێک بە جۆرێ لە جۆرەکان دڵ ڕەقە بێ بەرامبەر بە ژیان. ئیشەڵا کەس کەسی ئازیزی لە دەست نەیا، کەسە خۆشەویستەکانتان هەر لە ژیانا بمێنن، بەڵام من ئەزموونی خۆم هەستەکەم بەم شێوازە بوو لە دوای کۆچی دوایی باوکم تۆزێک ئەو دڵ لەو دڵناسکیە هاتوومەتە دەڕێ و تۆزە دڵم ڕەق بووە. جا تۆ خۆت دەزانی بەشێک لە دڵڕەقی بۆ کاتی لەدەستدانی کەسێکی ئازیزت زۆر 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 گرنگە مرۆڤ هەیبێت یانی ناڵێین دڵڕەقیت خۆی مرۆڤ هیچ کاتێ دڵڕەق نییە من قەرن بۆچوونی خۆم وایە مرۆڤ دڵڕەق نییە هەندێک هۆکار وای لێکا کە ڕەق بێ بەرامبەر بە ژیان چونکە مرۆڤ خوا وای دروستی کردووە هەمیشە میهرەبان بێت و بتوانێت بە دڵێکی فراوان و لەگەڵ بەرامبەرەکانیا بجوێ. هەندێک کەس هەیە زۆر هەستیارە بەرامبەر بە بۆ نموونە قسەیەک کە تۆ ئەیکەی یان قسەیەک کە من ئەیکەم یان هەر ڕووداوێک کە لە ژیانیا ڕوایات، ئینجا گرنگە کە ئێمە بزانین چۆن مامەڵە لەگەڵ کەسانی هەستیار و دڵناسکا بکەین لە ژیانمانا، وانیە؟ ئەڵێ بابە ئەوە بزانە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی هەر پێڵی لەل ئەو دەست ئەکا بە گریان ئەها ئەم جۆرە کەسانەش بزانین چۆن مامەڵەیان لەگەڵا ئەکەین چۆنێتی مامەڵە کردن لەگەڵ. ئەڵێ گریانەکە لە گیرفانیا یەکسەر. من ئیستا توام بە دوو دەقە تۆ بگریێن. دە فەرموو دەی. بەس نام. کاکە گیان ئەوە 10 دەقە بۆ تۆ بمگریێنە. شێوازی پەروەردە چەند کاریگەریی هەیە لەسەر بەرهەمهێنانی کەسی؟ بەسەر چاو ڕۆژێکی تر ئەمە دانێن بەسەر ئەو چاوم ڕۆژێکی لە بەرنامەیە باشە نامەوێ حەقی میوانەکەمان بخۆین کاک توانا خەسرەو ڕێنماییکاری پەروەردەیی لە لامان میوانە بۆی باسێکی کەسی دڵناسک و دڵڕەق و ئەم بابەتانەمان بۆ بکا. کاک توانا سڵاوتان لێ بێ باشە چۆن گیانەکەم زۆر سوپاس فەرموو عەفو یا اللە. خۆ دڵناسکی یا دڵڕەقی؟ وەڵاهی. ئەوەی باسی ئەو بابەتانەکە دڵناسکن. تەسەورەکەم سەرەتا سڵاوتان لێبێ بەناوی خوای گەورە دەستان خۆش بێ سپاس بۆ بەرنامەکە لە ڕاستیە بەپێی دراسات ئەوەی کە سەلماوە با من پێش ئەوەی وەڵامەکەی خۆمت پێ بدەمەوە نسبەتێک لە خەڵک کە ڕێژەکەی 15% بۆ 20% ئەوترێ ئەم حاڵتان هەیە یعنی چۆن ئەڵێی حاڵەتێکی زۆر دیارە تیایانە دیارە تیان واتە کۆی کەسێتیەکەیان لەمەوە نزیکە و با بڵێن 80% بۆ 90ی کەسێتیان لەم تایپەیە. بەس من بڕوام وایە هەموو مرۆڤێک بەشێک لە ناسکی و بەشێک لە هەستیاربوونی تێدایە بەپێی ئەو خەم و مەیل و حەزانی کە هەیەتی حەز ناکا هیچ کەسێ سنوورەکانی تێپەڕێنێ. بەڵام تۆ لەوە لەم شوێنی خۆتا هەستیار بی، بەڵام لەوە ئەچێ لە بازاڕ زۆر زۆر نۆرماڵ بی. بەش بەعەکسەوە بۆ یەکێکی تر. من بڕوام وایە ها چۆن ئەڵێی ڕووبەرێک هەیە، ڕووبەرێک کە من تیایە من و تۆ تیایە کارەکەین، لەوچە لەو ڕووبەرە زۆر هەستیار بین، بەڵام چەندین ڕووبەری تر هەیە لەوچە گوێمان لە هیچ ڕەخنەیەک، گوێمان لە هیچ بابەتێکی تر نەبێت و زۆر ئاسایش مامەڵە بکەین. باشە کاک توانا ئەم هەستیاریە زۆرەی کە لە کەسەکانا هەیە ئەمە وەکو گرفتێکی دەروونیە یاخود تایبەتمەندیەکی کەسیە کە لەم لە ڕاستیا هەر بۆ ئەم بابەتەش دراسات ئەوەی سەلماندووە کە ئەم بابەتە هەر بۆیە کەسێک کە گوێی لێمانەوە کە ئەم بابەتەی تیایە بە هیچ جۆرێ ئەمە نە نەخۆشیە نە کێشەی عەقڵیە، اضطرابات عقلی، دراسات ئەمەی سەلمانوە تەنها بەشێکە لە سیماتی شەخسیەت لە سیمات تەبعەن شەخسیەت خۆی کۆمەڵێ با بڵێین ڕەگەز کەسێتی ئینسان دروست ئەکا باشە. یەکێ لەوانە بۆنە مەنتقی کەسەکە بۆنە مەنتق یاتە ئەو بابەتەی کە پەیوەندی بە بوعدە ژیریەکانەوە هەیە هەڵسەنگاندن و تەحلیل و تەرکیز و ئەمانە بابەتی فکری ئینسانن مەنتقن بابەتێکی کەمانەی پێ وترێ عەواتف شعور و هەستەکانی ئینسان باشە کۆمەڵ ترمان پێ وترێ مەیل و حەزەکانی ئینسان پێک و هەموو ئەمانە کەسێتی ئینسان دروست ئەکەن زانست ئەڵێ ئەم بابەتە زیاتر پەیوەندی بە لایەنە عاتفیکە و لایەنە عەواتفی و. هەست سۆزداریەکەی ئینسانەوە هەیە ناتوانی بخرێ ناو قاڵبی عەقڵانی ئینسانەوە. ئاخ یانی مەرجە کەسێک نەرم و نیان بێ و ئەو هەستەشی لەگەڵا بێ ئەو سیفەتەشی لەگەڵا بێ. هەستی هەستێ. یانی کەسێک هەیە بۆ نمونە زۆر بێدەنگە زۆر نەرم و نیانە تۆش حەزەڕەکەی لە مامەڵە کردن لەگەڵی نەکا دڵی ناسک بێ بە قسەیەکی من هەستیار بێت تێک بچێ مەرجە هەموو کەسێک وایە؟ نەخێر. یا لە کوردەواری خۆمان ئەڵێن بەڕەی لە ژێرەوە بڕە بێ یانی جیاواز بێ بە دڵنیاییەوە بە دڵنیایی ئەسڵەن ئەتوانم بڵێم کەس زۆرێک با بە موتڵەقی قسە نەکەین زۆرێک لە کەسە زۆر بێ دەنگەکان ئەو کەسانن کە هەستیار نین. هەستیار نین. کەمتر هەستیارن بەڵێ. کەمتر هەستیارن. کەسی هەستیار زۆر چۆن ئەڵێی زۆر مەفتوحە زۆر کراوەیە خێرا ئەناسرێتەوە زۆر پاکە لە پەیوەندیەکانیا زۆر خەمخۆری ئەوانی ترە زوو هەست بە ئیحساسەکانی ئەوان و ئازارەکانی ئەوان و داخوازیەکانی ئەوانی تر ئەکا و زۆر زووش بە تەنگیانەوەیە و تێکەڵاویان ئەبێ یانی ئەمە سیفەتە باشەکانی ئەم جۆرە کەسێتیانەیە هەڵبەتە ئێمە ئەم ڕەنگە ڕەهەندێکی نەرێنیش هەبێ بەڵام ئەبێ ئێمە زیاتر focus لەسەر ڕەهەندە باشەکانی ئەم کەسانە بکەین بۆی بتوانین مامەڵەیەکیان لەگەڵا بکەین بۆ بتوانین لە ژیانی کۆمەڵاتیمانا بە سوود بەکاری بێنین و دووبارە. زۆر ڕاستە باشە بەڵێ. باشە پەروەردەی مناڵی ئەمە تا چەند ڕۆڵی هەیە لە دروستبوونی کەسایەتیەکی هەستار یاخود لە دروستبوونی کەسێک کە زۆر دڵی ناسک بێ پەروەردە ڕۆڵی هەیە لەم نێوەندەیا؟ وەڵی مامۆستای بەڕێزم یانی پرسیارەکە زۆر یانی توان بڵێم قورسە ئەگەر دروست بێ بیڵێم بۆچی یانی تۆ وەرە باسی کەسێتی ئینسانەکەین ئێمە کەسی تەمەن ئەم بابەتی بەڕێزتان باسی کەسێتی ئینسانە بە بڕای ئێمە کەسێتی ئینسان لە چی دروست دەبێ بڕوا ئێوە تەسەوڕەکەن لەوە چێ هەزارەها و ملیۆنەها کتێب لەسەر ئەوە نووسراوە کە مرۆڤ خۆی چیە و کەسێتیەکەی ناوەوە چۆن دروست ئەبێ بابەتێکی تۆزێ قورسە بۆ منە ئێمە بڵێین کاکە تەنها منداڵی کاریگەری لەسەر دروست بوونی ئەم جۆرانە هەیە چ جۆرە مناڵیەک مناڵیەکی خۆش ژیاو یا مناڵیەکی پڕ ئازار یا مناڵێکی فەرامۆشکراو تۆزێ قورسە بتوانی حوکم بەی بەسەر مرۆڤێکا بڵێی کاکە ئەم مرۆڤە مادام هەستیارە لە مناڵیا بۆ نمونە هەموو شتەکانی بۆ دابین کراوە و کەس پێی نەوتووە نەخێر. زۆر تا دەڵێ. بەڵێ. یانی زۆر جار ئەڵێ لە مناڵیا هیچی نەبینیوە هەموو شتەکانی بۆ خراوەتە بەر دەست. خراوەتە بەر دەستی. ئەڵێ مناڵێکی نازدار بووە زۆر. کێشەیەکی ترە مناڵێکی نازدار بووە. دەی بەڵام لە بە پێچەوانەوە ئەگەر ئێمە ئەم قسە بکەین دەی بەشێک لە سیفەتی کەسی هەستیار چییە؟ زۆر دەقیق و زۆر وردن لە. تەرکیز کردن و لە مولاحەزە کردن و دۆزینەوەی شتەکانە. دە باش ئەم کەسەی کە زۆر زۆر وردە زۆربەی جار ئەزموونە پێشینەکان یارمەتی ئەدا. واتە لە ڕابردووە زۆر بەسەر ئەزەمات و شۆک و شۆکی دەروونی و شۆکی کۆمەڵایەتیا تێپەڕیوە و واتە ژیانی پڕ بووە لە موعانات. باشە ئەم موعاناتە ئافاقی فکری و تێڕوانینەکانی زۆر فراوان کردو زۆر زوو لە شتەکان تێگا زۆر زوو ئەزانێت تۆ ئەتەوێ بڵێی چی تەنها بە سێکردنێک لێت تێگا جا گەر ئەو سێکردنە سێکردنێکی خراپ بێ یاخود باش بێ خراپ تێگا کەواتە توانین بڵێین کەسێتی ئینسان خۆی بۆ خۆی تێکەڵەیەکە لە چی لە بایۆلۆجیای خۆی خوای گەورە خەڵقی کردوە بەڕاستی ئێمە نازانین بەڕاستی ئەم شتە چۆنە لەگەڵ ئەو ژینگەی کە مامەڵە لەگەڵ ئەم بایۆلۆجیا ئەکا هەندێک کە جار ئێمە وا بۆمان دێتە پێشەوە کە ئەمانگا بە کەسێتێکی زۆر زۆر هاوسەنگ و زۆر دەقیق و زۆر عەقڵانی کە سۆز تیامانا کەمە بە پێچەوانەوە هەندێ جار وامان لێکا کە زۆر زۆر عاتفین و بۆ هەموو شتێک ئێمە دەنگ بەرز دەکەینەوە و توڕە ئەبین و هیچ شتێک قبوڵ ناکەین، دەی هەندێ جاریش بۆ نوەمان لێکا هاوسەنگی لە بەین ئەم دوانە ڕائەگرین، بەپێی پێویست خەمی کەسەکان ئەخۆین، بەڵام خۆشمان ناکەین بە قوربانی. یەکێک لە گرفتی مرۆڤی هەستیار ئەوەیە بە بێ ئەوەی بە خۆی بزانێ خۆی ئەکا بە قوربانی بارودۆخی دەرەوەی خۆی و ناوەوەی خۆی یان خۆی لە ناو خۆیا کەسێکە زۆر لەگەڵ خوا تەفاعولی زۆر زۆرە زۆر بیرەکاتەوە لە شتەکان تۆ قسێکی بەرامبەرەکەی هەفتەیەک بیری لێکاتەوە بۆ چەند کەسە وای وت سێرەکەی بۆ من ئەو کەسەکە و قسەی کرد و هەر بیریشی نەماوە و هەر هیچ نێتێکی خراپیشی نەبوو بەڵام لە لای ئەم شاخێک لە ئازار و خەم و بیرکردنەوە دروست کردووە ئەمەیە یانی کەسی هەستیار کێشەکەی ئا لێرایە کە بێمە قسەی لەسەر بکەین و دەستی بۆ بەرین بڵێین کاکە تۆ ئەم شتە ئەمە غەڵەتەکەی ئاواکەی یان زۆر زۆر ئیحساسەکەی زۆر حەساسێکی توندە بەرامبەر ئەو ڕووداوەی کە لە دەرەوەی ئەو ڕووەدا بۆ نموونە فلیمێک ئەبینێ بەقەدەر کەسێکی نزیکی خۆی کە ئەمرێ لەوە چێ دەست کا بە گریان لەگەڵیا ئەها ئەمە باشە یان زۆر ئیحتکاک و زۆر تێکەڵاوی مەوزوعەکە ئەبێ. باشە ئەمە یان سیفەتەکانی ئەم جۆرە کەسانەیە یان بۆ نمونە زۆر هەستیارە بەرامبەر جەستەی خۆی یانی جەستە کەمترین بەرگەی کەمترین ئازار ئەگرێ یەک نوکە دەرزی پیا بکە لەوە چێ هاوارێکی زۆر گەورە بکە باشە ئەمە هەر لە ڕووی جەستەییشەوە یانی من پێم وایە وەکو یاریزانانی ئەرجەنتین کە زۆر ڕەخنەمان لێ گرتن ئەڵێ هەر ئاوایان لێکێ هاوارەکەن ئەرجەنتین ئەرجەنتین خەریکە هەر بە هێواشی ئەچێ بەرەو کاسەکە ئاگاتان لێ بێ. دەرەنجام گرنگەوانێک. هاندەری ئەرجەنتینی کاک. نەوەڵا. کاک توانا هەست دەبێت دوای دڵ کەوێ دوای عەقڵ کەوێ یان دوای دڵ کەوێ یا پرسیارەکەم تۆزێک فەلسەفیە چونکە ئێستەیش بۆمان یەکلا نەبۆتەوە دڵە ناسکە یان هەستە ناسکە خۆ دڵ هەر ئەندامێکە وا نیە ناسکی و پیری و ئەوە نیە بڵێی لە کەسێک بە تەمەن پێما بێ شتێکم خوێنەوە لە دڵ تا کۆتایی تەمەن هەر وەک خۆیەتی گۆڕانکاریەک ڕووی نایە تیایە زۆر جار ئەم بابەتانەمان هەیە دڵ ناسک و هەست ناسک بەڵام ئێمە بە دڵ شوبهاندوومانە چونکە دڵ هۆکاری خۆشبەختی مرۆڤە ئەڵێ دڵم خۆشە ئەمڕۆ. تەبعەن چۆن ئێمە باسی عەقڵ ئەکەین عەقڵ لە بابەت لە دۆخێکی مەجازیا ئێمە هەستی پێ ناکەین خۆ عەقڵ سە حزوورێکی نییە. ڕاستە. ئەگەر باسی کیمیای دەماغ کەین ئێمە دەماغ مێشکمان هەیە ئەمە لایەنە مادیەکەی عەقڵی ئینسانە بەڵام لایەنە مەعنەویەکەی ئەو لایەنە پرۆسێسەی کە ئیشەکا ئێمە لێمانەوە دیار نییە بە هەمان شێوە هەستەکانیش دەرهاویشتەی ئەو هەستانەیە کە دڵ دروستی دڵ دروستیەکە زۆرێک لە دەروونناسەکان هەتا ئەوەش یانی لە دراسی تازە دەرکەوتووە خانەی هەستەوە لە ناو دڵا هەیە یانی دڵ کۆمەڵێک خانەی تیایە کە خانەی ئیحساسین بۆیە بەشێک ناڵێم هەموویان بە تایبەتی ڕۆژهەڵاتیەکان دەروونناسە ڕۆژهەڵاتیەکانی خۆمان پێیان وایە هەستەکان لە دڵەوە دەرەچێ نەک لە خودی دەروونەوە. ئاخر مرۆڤی بەڵێ. عەقڵانی کە ئەڵێم بەڵێ. مرۆڤ عەقڵە هەمووی هانی جوان مادام بەڵێ. خوا عەقڵی یاوە بە مرۆڤ بەڵام کە ئەڵێم عەقڵانی ئەوانەن کە زیاتر تێگەیشتوون پێی گەیشتوون باشە جوانە. ئەو کەسەی کە مرۆڤێکی کامڵ و پێگەیشتووە ئەتوانێت هاو هاوسەنگیەک و باڵانسێک ڕابگرێت لە ئەو ئیتر ئەو ژینگان و ئەو فاکتەرانەی کە کاریگەریان هەیە لەسەر دەربڕینی خۆشیەکانیان، دڵخۆشیەکانیان، بە دڵنیاییەوە. ڕاگرتنی، ئێستا باسی شتێکی کرد لانە لە سەرەتای وتی من تا باوکم لە دەست نیا نەمزانی ئەو بابەتە چیە، دوای باوکم هەستم کرد دڵم گۆڕا تۆزێ. ڕاستە ئەو دڵ گۆڕانە، ئەو دڵ گۆڕانە جۆرێک لە ئەگەر دروست بێ قسەکە بیکەم لە پڕبوونەوەی کەسێتییا دروست ئەبێ. چونکە ژیان پڕە لە ئازار و پڕە لە ئاڵنگاری لە بەردەممانە. هەتا ئاڵنگاریەکان بۆ ئێمە زیاتر بێ، کەسێتی ئێمە لە ڕووی هێزەوە بەهێزتر ئەبێ. بۆ نموونە تۆ ئەگەر ئەزموونی ئازارێک بکەی، ئازاری دووەم ئازارەکەی کەمترە. باشە ئەزموونی هاوڕێیەکت بکەی کە هاوڕێکەت بە جۆرە لە جۆرەکان باش نەبووە لەگەڵتا ئەزموونی دووەم کەمتر ئازارت دەدا. ئەوەی کە ئێمە ئەزموونێک هەر بۆیە وتمان ئەم کەسە هەستیارانە زۆر جار ئەقڵ ئەقڵانیشن یانی ئەقڵانین باشە چونکە بۆ باسمان کرد زۆر لە ئیش و ئەدایا زۆر ئەدایان بەقوەتە. ڕاستە وردن. زۆر دەقیقن زۆر وردن لە ئەدایا زۆر ئیش بە جوانی و بە ڕێک و پێکی ئەکەن بەس کێشەیەکیان هەیە ئەگەر دروست بێ ئەگەر بڵێم لە ناو ناخا ئەگەر بتوان ها self assessment ێکی نزمیان بۆ خۆیان هەیە هەندێک جار نەک هەموو جارێکیش چونکە هەندێک جار ئەمانەوەنە ئیش جوان ئەکەن تەحەمولی ئەوە ناکەن تۆ ڕەخنەیان لێ بگری بۆ نمونە لە ئیشکردنێکی کامێرایە ئەوەنە ئیشەکەی بە دەقیقی ئەکا قبوڵی ناکات تۆ بێ بڵێ کامێرەی ئاوا لێ بکە بەشێکیان ئەمەنە خۆی یەعنی بۆ بە کەسێکی ئەزموندار لە ئیشی خۆیان بەڵام هەندێکی تەکەبور نییە نەخێر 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 ئەمە ئەم جۆرە کەسانە هەرگیز ئەم کەسانەی کە هەستیارن هەرگیز خۆ بە گەورەزانینیان تیا نیە نەخێر بەڵکو لە جوانی ئیحساسیانەوەیە لە نەرمونیانیانەوەیە تەنانەت ئەوەنە نەرمن لەگەڵ دەوروبەرەکەیان ئەمە تەحویل بووە بۆ خۆشیان پێشیان خۆش نیە کەسێک مامەڵەیەکی توند و ڕەق لەگەڵ ئەم کەسەی خۆشیانا بکا واتە ئینسان ئینسانی بوونن زۆر مرۆڤ دۆستن زۆر چۆن ئەڵێی پەرۆشن بۆ دەوروبەرەکەیان بۆیە حەز ناکەن هیچ کەسێ بەرامبەر خۆیان و بەرامبەر ئەوانی کەش مەوقیفێک هەڵ هەڵوێستێ بڕوێنێ کە ئازاریان پێ بگات. باشە کاک توانا تەمەن تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم سیفەتە بۆ نمونە باوک دایک باپیر نەنکمان کاچنە بەتەمەنەوە یاخود کاچنە تەمەنەوە پیر ئەبن زۆر کات قسە لەسەرەوە ئەکرێ ئەڵێ دڵیان ناسک بۆتەوە زۆر قسە هەیە بەرامبەریان مەیکەن لەبەردەمی ئەوانە مەیکەن دڵیان ناسک بۆتەوە وەکو پێشتر نەماون تەمەن کاریگەری هەیە لەسەر ئەمە؟ ڕاستە لە ڕاستی ئەگەر دروست بێت ئەگەر باسی کەسە بەتەمەنەکان بکەین جۆرێک لە ڕووی دەروونی و لە ڕووی بایۆلۆجییەوە کەسی بەتەمەن ئەچێتەوە دۆخێکی ناسک و دۆخێکی لاواز دۆخێکی ناسک کە ئەشوبێنێ بە مناڵی و دۆخێکی. لاواز کە هەر ئەویش هەر لە مناڵی ئینسان هەر لاوازە بۆیە کاتە تۆ مناڵێک داوای پارە ئەکا ئەڵێ ئەچم بۆ ئەچم شتە کڕم تۆ ئەڵێ جارێ بۆ سایە خۆ نادەم ئەمڕۆ پارەی خۆت خەرج ئێستا دەست کا بە گریان بۆ هەست بە لاوازی تیایە باش هەست بە لاوازی و کەم ئەزموونیشی تیایە بەڵام ئەگەر بڕۆنە بۆ باوک و دایکە بە تەمەنەکانمان یاخود باپیرە و داپیرەمان کاتێک کە ئەوان ئەچنە تەمەنەوە جۆرێک لە لاوازی جەستەیی و لاوازی لە حوکمدان لەبەروی کوڕ و کچەکان گەورە ئەبن ئەمان ئەبنە خاوەنی قەرار ئەمان تەنها پێویستیان بە عەتف و حەنان زیاترە ناتوان حوکم بکەن زۆربەی جار لەبەرئەوەی مناڵەکان گەورە بوون و عەقڵیان پێگەشتووە تر ئەمان ئەبنە حاکمی ماڵ و ئەوانش قبوڵیان ئەمان حاکم بن بۆی ئەمان دووبارە لێرە پێ زیاتر پێویستیان بە عەتفە پێویستیان بە تەنگەو هاتنە چونکە جۆرە لە لاوازی هەست پێ ئەکەن لە لاوازی تەنهایی لاوازی جەستەیی، لاوازی سیحەت، باشە لاوازی پەیوەندە کۆمەڵایەتیەکان، بۆیە ئەبێ ئێمە بە هەستەوە مامەڵەیان لەگەڵا بکەین، کاتێک ئەچین بۆ لای دایکمان زۆر ئاسایە ماچی بکەی، قسەی خۆشی لەگەڵا بکەی، باوەشی پیا بکەی، دڵنیا بە تۆ لاوازی ئەو پڕەکەیتەوە، چونکە هەر خوای گەورەش لە قورئانا باسی کردووە ئینسان لە بەینی دوو لاوازیایە، گەنجێتی هێزە، مناڵی و پیری لاوازیە، ئەمە ئایەتێکی قورئانیە خوای گەورە باسی کردووە، بۆیە لە تەمەنی بە کاتێک ئەچنە تەمەنی با بڵێین بەساڵاچوونەوە، ئەم بە تەنگەوە بوونەی ئێمە بۆ ئەوان زۆر گرنگ و کاریگەرە، چونکە ئەوان لە دۆخێکی لاوازان. ئەتوانم بڵێم هەندێک جار کەسی هەستیار ئەگەر بچینە بابەتەکەوە، ئەم لاوازییانەی بۆیە ئەوەنە هەستیارن. بۆ منە تۆ کەسێکی هەستیار ئەگەر بێنی بێتە بەردەمی هەر یەکسەر پێی بڵێی بەخوا قژە ئەمڕۆ قژتم بەدڵ نەبوو. هەست بە شلەل ئەکا لە مام لە وەڵامدانەوە و چی بکەم و چی نەکەم، یەعنی توانای وەڵامدانەوەی لاواز ئەبێ. بۆ؟ لەبەر ئەوەی ها وتم جۆرێک لە کەم لە ناخە هەندێ هەندێکیان هەست بە متمانەیەکی کەمیان تیایە لەگەڵ ئەوەی ئیش زۆر زۆر جوانیش دەکەن بەڵ هەست بە کەمیان تیایە ناتوانێ وەڵامی تۆ باتەوە بڵێ دەی وەڵای هەقە تۆ ئەمڕۆ ئەتوانم بڵێ تۆ ئەمڕۆ چاوو باش نابینێ ئەتوانێ خۆم قسەیە بکا بەڵام لەو لەحزەیا بۆی نایەت نازانێت چی بکا نازانێت چۆن بڵێ باشە کەواتە کەسی هەستیار کەسێکە توانم بڵێم زۆرینەی کەسایەتیەکەی هێز و توانایی و جوانیە کەمێکی لاوازیە برا ئاگامان لێ بێ. باشە ئەمە سیفەتێکی ئەرێنیە لە کەسەکانا هەیە یاخود ڕەنگە زۆر کات ببێتە زیان بۆ ژیانی کەسەکە؟ وەڵاهی بەپێی مەوقیف زۆر جار لەوە ئەچێ ئەوەنە عاتفەیان بەرز بێ لە مەوقیفێکا هێندە قەرارێکی قورس بدەن ژیانی خۆشیان و خێزانیشیان تێک بدەن و ژیانی پەیوەندیەکانیشیان تێک بدەن بەپێی مەوقیف. کەواتە ئەبێ خاڵی خاڵی بکرێتەوە هەست بۆ نموونە. لە ڕوانگەی ئەدەبییەوە زۆر جار ئەو کەسانەی کە شاعیرن ئەڵێ هەستی خۆمان خاڵی ئەکەینەوە بە تێکستەکانمان، بە شعرەکانمان. یان لە ڕوانگەی ڕۆمانسیەتەوە دەربڕینی بەڵێن عاشقێک بۆ مەعشوقەکەی سەرەکی یەکێکیان زیاتر هەستەکانی دەرەبڕێ وەکو لە کەسێکی تر. زۆر جار لای خۆمان پیاوان ئەڵێن کەمتر هەست دەرەبڕن و ئەم بابەتە خۆ یەکەم هەنگاویشی کوڕ بووە نازی کچی هەڵگرتووە هەر واش بووە لە کوردەواری خۆمانە. یەعنی. ئەم جۆرە خاڵی کردنەوەیە ئەبێ هەبێت بۆی کەسەکە نەتەقێتەوە؟ خۆ بەدڵنیاییەوە. ئەگەر بە شعر نەتەقێتەوە ڕەنگە ڕاستە کارەساتێک لە ناخی خۆیا ناخی خۆیا خۆی ئازار بە خۆی بگەیەنێ. لە ڕاستیا ئەو دەربڕینە نازانم چۆن ڕەبتی کەمەوە ئایا ئەو دەربڕینە چ ڕەبتێکی لە کەسی هەستەوەرا هەیە؟ کەسی هەستەوەر ئەگەر نەشتوانێ خۆی دەرببڕێ ئەبێ ئێمە گوێی لێ بگرین. یەکێک لە یارمەتیەکانی ئێمە بۆ کەسی هەستیار ئەوەیە کە ڕێگای بدەین ئەو ئیحساسی خۆی دەرببڕێ. زۆر چۆن ئەڵێ مکوڕە لەسەر ئەوەی تۆ بزانی ئەو چۆن بیرەکاتەوە، ئەو چۆن هەستەکا. ئەگەر ئەمەی کەپت کەی، ڕێگای پێ نەدەی، ئەم کەسە ڕاستەوخۆ دەرگا لە تۆ دائەخا. تۆ ئەو کەسە نیت کە بیتە ناو ناو ژیانی ئێمەوە. بۆ ئەچێ بۆ لای کەسی دووەم. باشە بۆیە کەسی هەستیار جا شاعیر بێت و ئەدیب بێت و یان کەسێکی موبدیع بێت جا ئەمان ئەومان بیر نەچێن بابەتە ڕەبتی بە کەسی دانەرەوە هەیە ئاگامان لێ بێ گەر مەجە کات هەبێ لە بەرنامەکە ئەم کەسانە ئەبێ ئێمە دەرگایان بۆ بکەینەوە دەرگایان بۆ بکەینەوە و زۆر بە نەرمی ئەگەر ڕەخنەشیان لێ ڕەخنەیان لێ بگرین باشە وە قەت قەت تۆمەتباریان نەکەین بەوەی کە ئێوە کەسێکی زۆر هەستیارن و ئێوە هیچ شتێک قبوڵ ناکەن و ها یەعنی وای لێ بێی کوڵی کۆمەڵێ بەردی تێ بگری بەرد ئیحتیمالە هەیە تۆ سەروچای ئەو بشکێنیت بەم بەرتێگرتنە بۆیە ئەبێ ئێمە زۆر ورد بین بەڵام ئەگەر تۆ بتوانی کەسێکی هەستیار ڕام بکەی بەقەدەر دەیان کەسی کە توانی ئیستفادە لە توانا و تاقی بکەی. باشە ئەم هەستیاری و دڵناسکی کە باسی لێوە ئەکەین کاک توانا لە ڕەگەزی نێر و مێیە بە هەمان شێوازە هیچ توێژینەوەیەک نییە کە دەری خستبێ بڵێ بۆ نمونە ڕەگەزی مێ. ئەگەری ئەوەیان هەیە زۆرتر دڵناسکتر بن، هەستیارتر بن بەرامبەر بەو ڕووداوانەی کە لە ژیانیانا ڕوویات؟ وەڵایی ئەگەر بڵێم دراسەیەکی ئاوام نەبینیوە، بەس عادەتەن کە سایکۆلۆجی و دەروونناسەکان باسی ئەکەن ئەڵێن ئافرەت زیاتر پێویستی بە حەنانە، ئافرەت لەبەر ئەگەر دروست بێ بڵێم لەبەر ئەوەی کە خوا بە ناسکی خەڵقی کردووە گیان. لە ڕوانگەی ناسکێتی خۆیان. جۆرێک لە ناسکی و فەنتازیا لە ئافرەتا هەیە کە ها ئەڵێ وەکو شووشەیەک وایە زیاتر ئەبێ بە حەزەرەوە مامەڵەی لەگەڵا بکەیت ئەگەر ناسکیش مامەڵەی لەگەڵا نەکەی بە هەستیاری مامەڵەی لەگەڵا هەستیار سەیری نەکەی بەس ئەبێ بە حەزەرەوە مامەڵەی لەگەڵا بکەیت چونکە قابیلی ئەوەیە کە زوو وا بڵێین تەڵخ ببێ زوو ئێشی پێ بگا زوو دەستکا بە گریان. ئینجا خۆی ئەو مامەڵەیە زۆر زۆر گرنگە کاک توانا چۆن ئێمە بتوانین بە حەزەرەوە بە وریایانەوە مامەڵە لەگەڵ کەسێکی هەستیارا بکەین ئیتر ئەمە ژن بێ پیاو بێ بۆ ئەوەی کە بە شێوازێک مامەڵەی لەگەڵا بکەی کە دڵی برینار نەکەی ئەو کەسە ئازار نەیی ئەو مامەڵە کردنە ئەبێ چۆن بێ؟ بەڕاستی یەکێک لەوانە ئەوەیە کە ئەگەر کەسێک تەبعەن زۆرە زۆرەی زۆرینەیان تووشی ڕاڕایی و قەلەقی ئەبن ئێمە کەسێک بین پاڵپشتی ئەو بکەین لەوەی کە ئەو قەلەقی بڕەوێینەوە ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکانە خاڵی دووەم ئەوەیە کە ئێمە گوێی لێ بگرین گوێ لێگرتن زۆر زۆر موهیمە بۆ ئەو خاڵیەک و کاکە فەرمووی ئەو خاڵیە بێتەوە لە هەستەکانی کاتێک کە من گلەییم لە تۆ هەیە تۆی ئادی کاکە وەرە بزانم تۆ گلەیەکانە لە من چیە ئەچێ مانوی ئەه موهیمەی ئەنجام بەی کارێ بکەین من نایەم ئەڵێم من نایەم تۆ نەوتوانی من ڕازی بکەی کاکە گوێم لێ ئەگری ئیحساسەکانی خۆم بۆ دەرئەبڕم تۆ جوان گوێم لێ گوێم لێ دوای وەستا توانی قۆڵم بگریت و بمبەی بۆ ئەو شوێنی ئیشەکە و ئیشەکەمان ئەنجام بەین خاڵێکی کە بریتیە لەوەی کە ئێمە حوک ها حوکم نەدەین بەسەر ئەم زەلامەیە حوکمی نەدەین بڵێن تۆ یاک دوو وای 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 ئیتر ئەم کەسە لە ناوە وەکو بڵێی ئەسوتێت بەبێ ئەوەی ئێمە ئاگامان لە زمانمان بێت باشە ئەسوتێت و جۆرێک لە جۆرەکان وای لێت دەرگا دائەخا بە ڕووی هەموو ئەو کەسانەی کە لە چوار دەوریان باشە ئینجا ئەتۆ وەکو وتم باسمان کرد ئەگەر ئێمە بتوانین هەوڵ بەین پشوو بەم کەسانە بدەین لە کاتی پشووە زیاتر قسەی ڵا بکەین باشە و لە دۆخێکی گونجاوە هەموو ئەو مەبەستانەی هەمانە پێی بڵێین بۆ ئەوەی ئەو کەسە ئامادەی وەرگرتنی هەبێت وەکو باسمان کرد چونکە ئەم کەسانە کەسی تایبەتمەندن و کەسی داهێنەریشن. ڕاستە. باشە کەواتە ببورە کاک توانا لە سەرەتای قسەکانا بەڕێزت باست لەوە کرد وتت ئەم هەستیاریە خۆی نەخۆشی نییە نەخێر. بەڵام ئەگەری ئەوەی هەیە کە هۆکار بێت بۆ تووشبوون بە خەمۆکی و نیگەرانی و ئەم بابەتانە لای کەسەکان؟ بە دڵنیاییەوە چونکە ئاگادار بە بەشێک زۆر هەستیاربوون بریتییە لە زیاتر چالاکبوونی بەشێکی مێشکە بۆ نموونە زیاد لە پێویست ئەو بەشەی مێشی چالاک ئەبێ ئەم کەسە بۆیە تووشی ئەم جۆرە مامەڵەکردنە ئەبێ باشە بەشێک لە مێشکی ئەم کەسە چالاک ئەبێ لە کاتێکا کە ئەمە تەنها ئەبێتە هۆکاری زیاتر کارابوونی ڕەهەندە سۆزداریەکانی ئەم کەسە یانی سۆزی ئەم کەسە لە کەسێکی ئاساییتر زیاتر چالاکە کە ئەبێ ئێمە ئەم جورعەیە یاخود ئەم ئەم زۆر هەستیار بوونە کەم کەینەوە باشە بەم تەکنیکانە وای لێکەین ئەم بەشەی مێشک کەمتر چالا چالاک بێ بۆ ئەوەی کەمتر سۆزی چۆنەڵێی وەکو بورکانێک وەکو بورکانێک بێتە دەرەوە کە هەتا بتوانین ئەمانە بکەین ئەم سۆزەی کەمتر بێ ئەتوانین مامەڵەی دروستی لەگەڵا بکەین. ئەکرێ بڵێین دڵناسکی و ئەو هەستیارییە شەپۆلە یەت و ئەڕوا لە مناڵیە شەپۆلە تۆ کە پارەی نایەی تێ بچێ چوزانم چ بچێ پانساسێ شتێ بکڕێ ئەگری وانیە؟ بە دڵنیاییەوە. ڕەنگە تۆزێک کە ئەچێتە تەمەنی هەرزەکاری و ڕواڵەوە هاڵێ فام ئەکاتەوە. بە دڵنیاییەوە. تێگا کە هەندێک بابەتی هەر ئەو کەسەیە کە فامی کردووە و پێمان وایە وردە وردە بەرەو کامڵ بوونەوە کە ئەکەوێتە داوی خۆشەویستی لەگەڵ کەسێکا شەپۆلەکە جارێکی تر بەرز ئەبێتەوە. بە دڵنیاییەوە. ئەم شەپۆلە بەردەوامی هەیە لەگەڵ تەمەنیشا؟ بەردەوامی هەیە بە بڕوای من هەتاکو ئەو دەقەی مرۆڤ کۆتایی بە ژیانی دێ و بەڕاستی کاریگەری مناڵی وەکو جەنابت باست کرد یەکێکە ئێمە بێ ئاگامان لێی بێ بەداخەوە مناڵی عیلم ئەوەی دەرخستووە زۆر ناڵێن هەمووی بە ڕەهایی زۆرینەی زۆری پێکهاتە کەسێتیەکانی ئێمە لە مناڵی دروست دەبێ ئەو خۆشی و ناخۆشیانەی کە لە مناڵی ئێمە ڕووبەڕووی بینەوە خشتی خشتی کەسێتیەکانی ئێمە لەسەرێ دروست ئەکەن چەندە دایک و باوک وریا بن لەمە ئەتوانین ئێمە کەسێتیی هاوسەنگ دروست کەین. بەڕاستی ئەومان بیر نەچێ ئێمە زۆر جار لەوە ئەچێ وەکو کەسی وەکو کەسێکی نەرێن سەیری کەسی هەستیار بکەین بڵێین وەڵا کەسێک زۆر عەقڵانی بێ نا زۆر جار مرۆڤە عەقڵانیەکان زۆر ساردن زۆر مەترسیدارن یەعنی هەتا ئەوانەی کە جەریمەی گەورە گەورە ئەکەن عەقڵیان زۆر ساردە زۆر مەترسیدار یەعنی ئێمە بێ ئاگاشمان لێ بێ ئەو کەسەشی کە زۆر زۆر ساردە کە گوێی لە هیچ کەسێک نییە ئەمە بە کەڵکی ژیانی کۆمەڵاتی نایەت. بەڕاستی زۆر جار لەوەچە جەریمەی گەورە لە دەستێمانەش بخوڵقێ. یانی خەم و خەفەتیش زیایەکا کاک توانا؟ خەفەت خواردن لە ئایندە لە ڕابردوو. یانی کەسە هەستیارەکە؟ ئەها. بە دڵنیاییەوە چۆن بە وەکو باسم کرد تۆ ئەگەر من لەگەڵ ئێوە بژیم بۆ نمونە ڕۆژێک مانگێک ساڵ لەگەڵ ئێوە بژیم بۆ نمونە زۆرترین احتکاکی من لەگەڵ ئێوە بەرکەوتنم لەگەڵ ئێوە ڕەخنەگرتن بێ لە هەستیاربوونی من ئەی ئۆتۆماتیکیە من بەرەو گۆشەیەکی تەنها ئەبا چونکە من هەستەکەم ئێوە قبوڵم ناکەن وەکو کۆمەڵگا و خێزان ئەچم بەرەو گۆشە تەنهایەکان ئەو گۆشانە وەرەگرم کە کەمترین کەسی تیایە و قبوڵم ئەکەن وەکو خۆم باشە. بە دڵنیایەوە کەسی هەستیارە گەر ئاگامان لێ نەبێ بەرەو خەمۆکی ئەچێت. باشە کاک توانا سۆشیاڵ میدیا و ژیانی ئێستای خەڵک تا چەند وای کردووە کە ئەم هەستیارییە لە لای خەڵکەکان یاخود لە لای تاکەکانی کۆمەڵگا زیاتر بکا یاخود کەمی بکات؟ تەسەورەکەم سۆشیاڵ میدیا بە شکڵە عامەکەی هەر وەکو دراسات سەلماندوتی شاشەکان بە عام و سۆشیاڵ میدیاکان مرۆڤ بەرەو قەلەقی و دواترش بەرەو خەمۆکی ئەبەن هەر خۆی شاشە خۆی ئەوە هینی دراسە ئەوەی سەلماندوو هەتا ئەو مناڵانەی کە ئیسە لە مناڵیە ئیسە ئێمە پێیان نازانین کە لە دایکە بنیان بۆ قوتابخانە پۆلیەک کێشەی ADHD یان هەیە کێشەی ئۆتیزمیان هەیە دراساتی تازە باسی شاشە ئەکا ئەڵێ هۆکاری ئەم شتە شاشەیە هەندێ دراسەکەش ئەڵێ نەخێر پیسی ژینگەیە هەندێکش ئەڵێن خواردنە لە بەینی ئەم سیانە ماوەتەوە. یانی شاشە خۆی بۆ خۆی یەکێکە لە تووشبوونی زۆرێک لە کێشە نەفسی و هەتا عەقڵیەکانی ئینسانیش. بۆیە بە دڵنیاییەوە شاشە من بڕوام وایە ئەوەی کە لە دراسا بەرچاومان کەوتووە شاشە تۆ تەنها ئەکاتەوە یانی ئەم تەنهاییەش ئەتوانم بڵێم ئەزموونەکانت کەم ئەکاتەوە ئەم کەمی ئەزموونانەش لەوە چی وات بکات تۆ توانای توانای پەیوەندی کۆمەڵاتەکانت لاواز بکە. باشە بن نەتیجە ئەو کەسەی کە توانا کۆمەڵایەتیەکان و پەیوەندی کۆمەڵاتەکانی لاوازە بێ ئەتوانم بڵێم خۆبەخۆ ڕوو لە تەنهایی بوون و یەکلابوونەوە بێ بۆ یەک ئیشی دیاریکراوی خۆی و ئەمەش وای لێکا کە بە دڵنیاییەوە تووشی کەئابە و بێتاقەتی بێ. باشە کاک توانا ئەم هەستیاریە زۆرەی کە لە کەسەکانا هەیە هیچ ڕێگەیەک هەیە بۆی کە ئەم هەستیاریە ڕێک بخرێت یاخود بە جۆرێکی لە جۆرەکان گۆڕانکاری تیا بکرێت کەسەکان بەرەو هەنگاوێک باشتر بڕۆن ئەم هەستیاریە زۆرەیان نەبێت تەنانەت زۆر کەس هەبێ نەتوانێت بە ئاسوودەیی لەگەڵ ئەو کەسەیا مامەڵە بکات بڵێت چونکە لەبەرەوەی زۆر هەستیارە من بە هەر شێوازێک قسەی لەگەڵا بکەم ئەوی باتەوە بۆ شوێنێکی تر. لە ڕاستیا ئەمە خاتوون ئێمە ئەگەر دروست بڵێین ئێمە دوو جۆر هەستیاریمان هەیە هەستیاریەکمان هەیە ئێمە ئەیبینین تۆ هەر ها ئەڵێ هەر پێی بڵێ بچۆ بۆ لاوە تۆ ڕابێ بەڕاستی ئەمە بابەتێکە ئەمە کێشێکی گەورەیە بیاگامان لێ یعنی ناتوانی بچووترین ڕەخنەی لێ بگری ناتوانی بچووکترین ئیش بێ بەسەریا ئێمە ئەبێ ئەمە جیا بکەینەوە لەوەی کەسێک ژیان هەستیاری کردووە بەڵام ئەم کەسە لە ناوەوە زۆر دەوڵەمەنە ئەگەمان ئەبێ ئاگامان لێ بێ بۆ من لەسەر دامەزراوە چۆم دامەزراوی بەڕێزانە کەسێکی تیایە هەستیارە ئەبێ ئەو کەسی کە بەرپرسێتی ئەم کەسە ئاڕاستە بکا بۆ گۆشەی داهێنان چونکە ئەم جۆرێک لە جۆرێک لە پەیوەندی لە بینی کەسی هەستیار و داهێنەرا هەیە. چونکە ئەم کەسە هەستیارانە وەکو باسمان کرد ئەزموونەکانی ڕابردوویان زۆر زۆر کەڵەکە بووە لە ڕووی نەفسیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی سیاسیەوە چی ئیتر بە هەموو ئەمانە ئەزموونێکی زۆری کەڵەکەبووی بۆ دروست بووە باشە ئەمە لە ناو خۆیان زۆر با بڵێین تەحلیلی کردووە و با بڵێین هێناوێتی و بردوێتی جۆرێ لە تایبەتمەندی خۆی هەیە باشە و زۆر جار ئەم کەسە هەستیارانەش تەبیعەتێکیان هەیە تێکەڵاوی تۆ بێ قسەی خۆش لەگەڵ تۆ ئەکا بەس ئێشتا لە ناوەوە دونیایەک تایبەتمەندی خۆی هەیە ئا ئەم دونیا تایبەتەیە کە گۆشەی داهێنانەکە لێرایە کەسی ئەو کەسەی کە بەرپرسی ئەم جۆرە کەسانەیە بتوانێ داخ ئەم مرۆڤ داخڵی ئەم گۆشە داهێنەرەی ئەم کەسە بووبێ کە تا کە تێکەڵاوی ناکا چون کەسی هەستیار خۆ بە خۆ لە ناوەوە هێشتا هەندێک ڕووبەری هەیە نایەڵێ کەس بێتە ناوی قسەی خۆش لەگەڵ تۆ ئاکا تێکەڵاو تۆ بەڵام لە ناوەوە دونیای تایبەتی خۆی هەیە. باشە دوایین پرسیاری من هەر لەسەر ئەو قسەیە و لەسەر پرسیارەکەی لانە. بەڵێ. چۆن کەس یانی بە چەپڵە بە یەک دەست لێ نادرێ بە دوو دەست دوو جەمسەری چۆن کۆمەڵگا بە چاوێکی نامۆ سەیری کەسە دڵناسکەکان نەکا چۆن کەسە دڵناسکەکانیش بزانن سنوورێک بۆ هەندێک هەڵسوکەوت و مامەڵەی خۆیان لەگەڵ کۆمەڵگا دابنێن. لە ڕاستیا کۆمەڵگا بێ ئاگای لێ بێ زۆر جار ئێمە بە تەداخولە زۆر زۆرەکانمان بۆ ئەم کەسانە وایان لێ ئەکەین کە ئەو کەسە هەستیارانە وا بیر ئەکەنەوە کە هەموو کۆمەڵگا باسی ئەوان ئەکا کە ئەمە واش نییە سە بەرنامەکە شوێنی ئەوە نا ئەمە قسەی زۆر هەڵەگرێ ئێمە ناتوانین بۆ نموونە کەسێک هەستیارە. بە قسەکانی خۆمان تێکی بشکێنین، ئەمە غەڵەتە سنووری ئێمە نیە بێ کەسی لێ تێنەپەڕێنین. بە هەمان شێوە کەسی هەستیاریش ئەبێ ئاگای لێ بێ سنوورێک دابنێ بۆ چێ بۆ قسەکانی کەسی بەر کەسی بەرامبەر کە بتوانێت بە کەسەکانی بەرامبەر بڵێ نەخێر ئەم شتەی تۆ ئەڵێی وا نییە یعنی لەوە تێبگا کە من سنوورێکی خۆم هەیە زۆر ئاسایە تۆ ئەگەر هەندێک جار بێتە ناو سنووری من بەڵام ئەتوانم بتکەمە دەرەوە بەم شێوازە من ئەتوانم پارێزگاری لە کەسێتی خۆم بکەم چ وەکو باسمان کرد کەسی هەستیار وا هەستەکا کەسێتەکەی لێی دراوە کە من توانیم ڕێگا بە تۆ بڵێم بڵێم بە ساقەم خێرا بچۆ دەرەوە لە ناو سنووری منا ئیتر پێویست ناکا ئەوەنە خۆم بریندار کەم و بیر بکەمەوە و ژیانی خۆم قورس کەم وەکو ئەوەی کە باسمان کرد کە تۆ لەوە چ هەفتەیە بیر لە قسەی کەسێ بکەیتەوە من ژیانت ئەڕوا غەڵەتە. لە کاتێکا ئەو مەبەستی ئەوە نەبوو. بۆ ژن ژنخوازیش هەر موشکیلەیە زووتر پێی بڵێ باشە ئەرەوەڵا بێ ئاگادار بیت. کەم ئەم تایبەتمەندیانەم هەیە هەم هەست و نەستانەم هەیە ئاگادارم بە. ئەرەوەڵا بێ ئاگامان لێ بێ لە کاتی توڕەیا بێ هیچ نەڵێین ئەو هەتا ئەو هێواشە بێتەوە دەنا بەڕا لەغای توڕەبوونی ئێوە ئێمەش توڕە بین بەخوا شتی خراپ ڕووەدا لە بینمانە. ڕاست. بێ ئاگامان لێ بێ. دەستەکانت خۆش بێ کاک توانا خەسرەو. ڕێنمایکاری پەروەردەیی زۆر زۆر سوپاس هیوادارین هەست ناسکەکان گوێیان لێمان بووبێ و کۆمەڵگاش گوێیان لێمان بووبێ و بتوانن بۆ هیواین دووبارە دەستت خۆش بێ کاکە توانا سوپاس بۆ زانیاریەکانی بەڕێز ماندوو نەبی. دەچینە لای هەندێک لەو.